ئایا چۆن ببین بە کەسێکی بە تەقوا، تەقوادار؟ خاڵی یەکەم، چۆن ئەبینە کەسێکی تەقوادار؟ لە ڕێی زانستی شەرعیەوە علم پەیاکەی، کەم یا زۆر علم پەیاکەی. علم چۆن؟ کام علم؟ والعلم هو معرفة الله، علم ناسینی خوا، ئەو علمەی کەوا فێر ناسینی خوا ئەبی، خوای تەعالا بناسی وەک خۆی. خوای گەورە عەظیمە، گەورەی خوا، عەظەمەتی خوا، بەرزی خوا، جوانی خوا هەمووی بناسی، ناوەکانی خوا هەمووی بناسی، هەمووی پیرۆزن. إن لله 99 اسما، خوای گەورە ئەوەی کەوا بۆ ئێمە باس کراوە 99 ناوی هەیە، هەمووی پیرۆزن. ئەم ناوانە بناسی و تێبگەی لە مەعناکانی، فێر تەقوابی. ناوەکانی خوا الرحمن الرحیم الملک القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر العظیم المجید الرحیم، هەموو ناوەکانی خوا و تێبگەی لە مەعنەکانی. خوای گەورە خاوەن ناوی پیرۆزە بە سیفاتی بەرز. الرحمن واتە خوای گەورە خاوەن ڕەحمەتی موتڵەقە، ڕەحمەتی فراوان ئەو پەڕی. الرحیم خوای گەورە ڕەحمەتە گەیەنێ بە عەبدەکانی، بە هەموو مەخلوقاتیش. خوای گەورە الغنی ئەو پەڕی دەوڵەمەنی هەیە. العظیم خوای گەورە عەظیمە، مەزنە، بەرزە، پایەدارە. الحی القیوم خوای گەورە حەیات و قەیومی بەردەوامە، هەرگیز نامرێ. غەیری خوا هەمووی ئەمرێ، خوای گەورە بەردەوامە. وە صیفاتی خوا بناسی، خوای گەورە خاوەن صیفاتی زۆر بەرز و جوانە. خوای گەورە خەبیرە، بەصیرە، شارەزایە، زانایە، دانایە، حەکیمە. کەواتە علمێ شارەزابی فێر ناسینی خوات بکە، علمێک فێربی لە خوا پێی نزیک بیتەوە، علمێ فێربی بتبا بەرەو ڕێبازی خوا. کەواتە علم زانستی شەرعی خاڵی یەکەمە کە تۆ ببی بە کەسێکی تەقوادار بە ئیزنی خوا.